يعني آفرتی که آرایت ریوخ صد کس ریه قصد دارم که علی نیکی کریمی جوان و مضبوط و چاکا لواش صد کس قبل از سعی عطا کی دست کرد آخرشون این کرد خواهد بیاید چه مدام بلام خویل ما رو نه نقص دارد خواه بدست پیا و کیو بدست کشای و کیو بدست پرگ و کیو بدست خسوی و بدست غزوری و يعني كلام أنا ما ما شاء الله تزود شبكات فولة قال الدكتور لما أنا ما قاعد يعني حا نعم خلاه وتوعوا بالروار ما بنقبل توزع خم تعرس خم مكان وقوة توكس في لرا كم هتشاري مرة الدنيا وأنا نعم بتوزع أم في لرا وحدود وبس مرزمة كم قلنا نعم سكم خلاه وتا بدس منالا وبدس بياو وبدس فلانو بياو من حارة مدوان وعافة مدوان وإلى أخيرا بزيد بوح عائلية ورفارها بشهادها بسعرها بخانوها ب باقي سيتك هبي برادرێک لە ماوەی پێشوو قسەم لەگەڵاکرد بۆ بۆ شتێک بۆ کێشەیەک بوو باخی کێ لە سیتەک بای سیانزە دەفتەر هەڵە ئێستا بە لەبان ئاودە دەفتەرەکە تەسەورەکە لە جاروا بە سێمانگ ناچی چکاڵە چی بوو هەڵێ دوعای بەسەراکراوە ئیلا بەشەڕ دینەوە بەشەڕ دینەوە جاوی بۆ نەکبەتی سەیارەشی پێی هەڵە منە ڕۆم تۆ دوای بنوەرەوە ئەوە نیە جارانی بۆیە چاوەڕێمێ کرد نەکبەتیەکە وێ سەیارەکەش سلفی پێ من هەڵە کاتە پشتی سەیارەکە و جوان کەوی هەڵەتەوە ئەوەش بخۆی بەڵایەکی زۆر گەورێ نەکبەتێکی زۆر گەورەی بۆیە پەیامی یەکەم لەبیرتانە چێ گەورەترین دوژمن گەورەترین دۆست ئافەرم بۆ ئەوەی ئیش لەسەر ئەم دۆستە دەکات ئافەرم ئیش لەسەر ئەوە بکەین کە ئەم دوژمنەکە بکەینەوە کوڕەکان بۆ خۆتان ئەوانی سینگڵن بسکەتان نیە بڵێن لەخوا بەزیابێن جاری ئەم جەوەمان نیە نانە شەڕەکە دەست پێ دەکات کێڵە تۆش بەشێک نی لەم دوژمنکاری خێزان و خانەوادە ئاگات لە خۆت نییە دایک و باوکن کۆبوونەوەی ئەنجومەنی وەزیرانەکەن و ئەنجێلا مێرکل و کۆفی عەنان کۆ بێتەوە بەزم ڕەزم و چی بکەین و چی نەکەین و چۆن بیپارێزین و چۆن نەفەوتێ و چی دەبکەین و چۆن ئەم برادری لەخۆڵ کەین و چۆن ئەم جگەری لەخۆڵ کەین و ئەڵێ دکتۆر پیاوەکەم دێتەوە بە نەس قسەی خۆیەتی ڕەنگە دوای لە ڤیدۆ ئەڵێ پیاوەکەم دێتەوە لە هەشت و نیو نۆوە لە سەکم خۆی ناگرێ لە هەشت و نیو نۆ تۆزە نانە خوا چایەکە خۆی جەبیلەوە کەین و چی بکەین چی نەکەین ئەی ئەمڕۆ وەزعی چۆن بوو هەم دیسان بەزمەکە بوو نازانم فڵان دەردێکی زۆر گەورە بەداخەوە بەداخەوە بۆ هەندێک گەنج کە ئەمە بەڵایەکی زۆر گەورەیە پەیامی دووەم هەڵە دوژمنێکت هەبێ زۆر باشتر و گرنگترە دوژمنێکی تۆزێ تۆزێ کابراوتەری ئاقڵ لە خێزانێکی هەڵە دوژمنێکی سەرسەختت هەبێ بەڵام دوژمنەکە تۆزێ ئاقڵانە بێت و ڕاست بێت دانی ڕاستیانە وەکۆڵە دوژمنایەتیت بکا زۆر وەکۆڵە لەو جۆرە نەبێت هەمیشە لە فرسەتا بێت و بیەوێ ژیانت تێکدا لە چاو یەکێکی ترا کە کەم تا زۆر خێزان و خانەوادەیەکی هەڵەی هەبێ زۆر باشتر و چاکتر بەڕێزێک لێرانە کانتۆڵان چەند ساڵێکە لە سلێمانی دوژمنداری لەڵ ئێ بەس ئەلحەمدوللا چکە خێزانمان کۆکراوین بەردەوام چاومان لە یەکە ئەلحەمدوللا تا ئیستا نە هەڵەیەکمان بەرامبەر کەس کردو نە بەرامبەریش هەڵەیان کردو دوور و نزیک قسەمان لەگەڵ یەکانی هەیە هەیە من خەڵکە ناسم دە ساڵ دوانزە ساڵ لەم شاری سلێمانی وایە دوور و نزیک لەگەڵ خۆمان پاراستووە کچ رسمی نەداوە بەدەستەوە کوڕی نەهاتووە قلیبلی بکا لەگەڵ عائلەیەکا و کۆدی بەدەستەوە بێ کچەکان بۆ نمونە کەم تازۆ نەچوونە بۆ هەندێک شوێن ڕەسمێکیان بگیرێت و لەسەر کەسایەتی وم عائلەی بڕوشێندن کوڕەکەش هەموو تێکڵاوی هەموو شوێنێکی نەکردووە هەتا ئیستاش دەبین وەتی کوڕەکانم بیست ساڵ و بیست و دوو ساڵم باوەڕ ناکەم بە تەمەنیان کافتریایەک یان نێرگەلەخانەیەک یان قاوەخانەیەک یان چایخانەیەکی ئەم شاری سلێمانیان بینی بێت خۆمان پاراست